سلاوتان لبه خوشویستانی کانالی کورسان نیوز من هاوکا قادر دیداری کتایبت هاتومت ولاتان امجاره لفرمانگی پیوندیکانی دروی حکومتی هرمی کردستان دا پرسین آیا پیوندیکانی هرمی کردستان لگل جیهانی دروی لم سردمی کورونا دا بچی گشتوا لگل وش دا کنسولگریکانی المانیا و امریکا نوهنانیان للاین دادگیهای هرمی کردستان و چی لعنده پیوندیکانی هرم لگل کمالگی نیو دولتی دکات نه هاوسنگی لنیونرایت یکانیش لنیوان یکیتی و پارتی بششترا لدیداری تایبتی امرومان لگل برایز دابان شادالا جگری برپرسی فرمانگی پیوندیکانی دروی حکومتی هرمی کردستان سپاس با تو کک دابان بو ام دیداره سو سپاس با ام در فتر روشتان باش سپاس تکم حالبت کیسی دزگی کراوانی بادینان لماوی رابردو دا زوگرمو گور بون ناوهنانی هر دو کنسولگری آلمانیا و امریکاش لم دوسیه دا نیگرانی درست کرد لباری ام نیگرانی و هیچ نوستایوی رسمی او دولاتا به فرمانگی پیوندیکانی در و دراو بگو من ام باسا لماوی پیشو اطاوی میدیای کردستانی داجیر کرده بو و بو با هوی نیگرانی بابلین زوبه کنسولخانکان و نیونرایتی دیبلماسی ولاتان و برای دادگاه جوان من کسی که یاسایی نیم با دادگاه خوانی بزیلم بلان بگو من آلمانکان و امریکان نگران بون و ام کشهش تا بردواما و امش زیادتر ابیت براسی چی جنابی سروچی هرمی کردستان چی جنابی سروچی حکومت و جیگرکی بو ام کشه چارسیری که حکیمانه بدوزنو چکو بردوام بونی اوا بمشیوی که استاهی و تای میدیای کردی بابلم داجیر کردو و لزور لعنی شو بلاره ابریا یا بابلن بکار هندیت بویا چاره سری که پیوست و حکیمانه پیوسته بویا ام چاق بستو و ام پرسی ام بابلن چالکوانی جا بابلن مدنی هم پیوتری یا روشنامه روسی هم پیوتری نکر زیادت بابا بردام بید هیوا دارین کلم ماوی کنزی که او چاره سر بدوزنید زور باشا نیگرانی و نارضای اوروپی و امریکی کن تنها لبرنامه نوسراو داد دوستی دیا خود چهاری پرچکرداریم کن. من باور کنم زیادتر اون که لازم بی شان دکانه که دین هریم کردستان لگل ام مقصا کن لگل بگو من جنابی سرچو حکمت جنابی سرچو رم جنابی جگری سرچو حکمت یا سرچو پارلمان نیگرانی کنن اگین اما بلام پیوندی هریم کردستان لگل کمال گنیم دولتی لسر آستی آبوري لسر آستی امن و آسایش لسر آستی کلتوری زولو قلتره که بابلین کردنوی خرابی لب که تو، بلام بگو من لام خوناخش من بر بوشونی خم او پیوستی نه اکل بوشی و آواز زق بکری تو، چکو براسی هات نی پاپ لام ماوی پشوا که لفاتیکان و هات دنیوی کی باشه هبوزور بی شاند کان نسر کدین لاروپا و دنیا و دین هریم کروسان نسر آسی برز دین بویا ام درگاه نکرای و باجو با استفاده کرد نیچن لعنه یا چند کسانی که دژی هریم کردستان و نابان هریم و سمعی دیپلماسی مو بکاری بن چه سود لما بینه کسی کی دیاری کراو لعنه کی دیاری کراو چه سود لما واسه بینه بیا گمان هم منظر من دبین هم آوانی که سر روزنامه نوسن لوانه لزور شونا من خم نه ناس ما وجی زور که من گرامه تو کردستان بس لوانه لزور شونا پیش یکی خوان کاری پیش یکی خوان خراب بکاره نبی تا اوکرایی تشیر و ناوزراندن و آمانه که آن زرر مندیه که من دو ایوا هریمی کردستان صبح هریمی زرر منده و نوک هر دو حزبی فرمان رواش که زیادتر ما زیاد پیوندی به پارتی مقدسی کردستان وایه آوان جلو می آزرر مندن دیارا کس لمسود من نبود بوی چاره سری که حکیمانه پیوسته و به زودترین کارش برای لذت بدی. زور باشه اما چهاری چیله اروپی و امریکا کم کن لذای ام نارضای در برینه لذای ام دیدار فرمانی که هم بود رسمیانه که هم بود تو اولی رنگ پیوندی کن آنها قولن کاریگری کیوینه ولی به نام کن هر و آسایی سیری کن ایو نخیر خو راست آوان پیوندی کن اما چند قول به ولی ام لایک و ملگانی و دولتیش به های مافی مرفه که لعوان گرینگا بیرو بچونی آزاده که زور گرینگا لعوان مافی روزنامه‌ای مافی مرف اما نش که اما نه خصلتی سیاسی دروی آوان سیاسی دروی ولاتانه لسرو بنیادینن و رنگشی دعوتو بگم از زبانی گرانی کن که لعیم لگل اما دائم باسی کن باسه که زیاد لواه که مافی مرف پیش لکری که مافی بابلین روزنامه نوس پیش لکری بابلین احترامی بیرو بچونی آزاد نجیره بوی امان هریم کردستان ماوی که زور بو ام قناقانی تیپرانده بو
بەڵام نازم واتە گەڕاینە تۆ کاک دابا من بە بۆچوونی من بەڵێمە بەرە دوا و گەڕاینە تۆ شتەکەش دوو سەرێ هانی نابێ هەموو شتەکان هەموو تاوانەکە بخینە سەر پارتێکی سیاسی یا لایەنی یەکە سیاتیەکە لە حکومەتایە بەڵکو لامان کاتشا میدیا لە وڵاتی ئەمە زۆر خراپ بەکاردێ و ئەم سۆشال میدیایش بۆتە پلاتفۆرمێکی زۆر خراپ دژی یەکتر بەکارێن و تەشیرکردن و سوکردن و ناوزراندن ئەمانە بۆیە شتەکە دوو سەرەیە کە ئێمە هاتوینە دواوە تای پرۆسە زکاتەوەدە دواوە کەو مازەر من دەبین چکۆ پرۆسەیە پرۆسەیەکە کە ئێمە پێکەوە ئەیبینە پێشەوە چ ڕۆژنامەنووس چ چالاکەوانی مەدەنی چ با بڵێن بواری دادگا چ بواری سیاسەت بواری دیبلۆماسیەت ئەبێ مە بەیەکەوە ئەم کۆڵەکانە کتر کەین بەڵام وەختێکە ئەحترامی یەکتری ناگرن لەگەڵ یەکتریا ناگونج لەگەڵ یەکتریا زمانی دیالۆگ بەکارنایانین ئەمە ئەوەی لێ یەکەوێتەوە کەسالیت ئەم هاتنە دواوی کە ئاماژەت پێدا ئەوروپی و ئەمریکیەکان نێتە دیبلۆماسیەکان قۆنسوڵخانەکان پیان وتون ئێوە پاشەکشێتان کردو بەڵێ گلەی و ڕەخنەیان زۆرە گلەی و ڕەخنەیان زۆر لەسەر زۆربەی بوارەکان کە هەیە و ئێمە لەگەڵیشیانە بەردەوام هەوڵدەدەین ئەوەی کە هەیە لە کوردستان لی تێبگەن چکە بێگومان کۆمەڵگەی ئێمە لەگەڵ کۆمەڵگەیکی ئەوروپیا یا دیپلۆماتێکی ئەوروپیا زۆر فەرق و جیاوازی هەیە بەڵام ئەوان بەڵێ پێمان ئەڵێن ئەڵێن پرۆسەی سیاسی نابێ لە پاشەکشە بێت چکە ئێمە کوردستانێکی بەهێزمان پێویستە لە چوارچێوی عێراقیشی بەهێزە بۆ زۆربەی وڵاتەکانی کە لە هەرێمی کوردستان قۆنسوڵێتیان هەیە زۆربەیان باز لە وان عێراق پۆلیسیەکە ناڵێن یەک عێراقێکی سەقامگیر بۆیە کوردستان بە مۆدیلێکی جوانترە شوبهانە لە عێراقا بڵام پیشان ئەدرا لە عێراقا بۆیە نابێت ئێمە بینە دواوە بەڵکو ئەبێت بەسەر ئەم کێشانەیە زاڵ بین و بات باوەڕیشەکەم زۆر ئاسانە تەنانەت بڕیاری بوێرانەیەوێت زۆر باشە ئێمە حکوومەتی هەرێم یاخود ئەو لایەنانی پەیوەندیدارن بە هێزی دەسەڵاتدار لە هەرێمی کوردستان باز دەوەکەن دادگا سربەخۆیە یعنی دادگا لە چوارچێوەی دەسەڵاتێکی سربەخۆیە کارەکات ئەوروپی و ئەمریکیەکان قەناعەتیان بەم وەڵامانە هەیە کە ئەڵێن لەم کەیسانەیە بۆ نمونە دەستگیرکراوەکانی بادینان ئەوە دادگایەکی سربەخۆیە ئەم بابەتەی باس کردووە و بڕیاریشی لێیاوە ئەوروپی و ئەمریکیەکان قەناعەتیان بۆ وەڵامانە هەیە نەخێرەوە تا ڕادەیەک ئێمانان خۆشمان لەوانێ باوەڕمان پێ نەبێت نەک ئەوروپیەکان نەک لەم کێسە زۆربەی کێسەکانی کەیە چونکە بمانە نمانێت واقعیشی کوردستان هەیە کە واقعێکی تاڵە چ حاکم بێت چ قازی بێ ئەمانە لەلایەن هێز و پارتی سیاسی ئەو دەستنیشانەکردن بۆ و ئەرکێکە پیانەسپێرێت بۆ ئەو گوجارێشکی ئەڵێم ئەبێ ئێمە قەراری بوێرانە بین ئەم پرۆسەی کێسا تێی کەوتوین تێی پەڕێنین و ئەبێت لەمەشا مام بروونێت بنوێنرێت و هەمان کاتیشا ئەبێت چارەسەریش گونجاو بۆ مەزاب دۆزرێتەوە باشە چارەسەری گونجاو بەوەیە کە ئەم تۆمەتە یاخود ئەو تاوانی خراوەتە ئەسۆی دەستگیرکراوەکان بچی لیان خۆش ببن بڕیاری لێخۆشبوونیان بۆ دەربکرێت گریمانەمە ئەبێت بڕیاری لێخۆشبوونێک دەرەچێت بەڵام ئەوروپی و ئەمریکیەکان کە ناویان هێنراوە ئەوان چۆن چارەسەرێکن لەگەڵاکە حکوومەتی هەرێم باوەڕەکەم ئەوان کێشەیەکی گەورە نەبێت چکە باس دەوە کراوە لە گوای ئەمانە جاسووسیان کردی بێ یا پارەیان وەرگرت بێت ئەڵمانیا و چ ئەمریکاش پێویستی بەوە نییە لێرە خەڵک جاسوسی بکە ئەوان خۆیان لە قۆنسوڵخانەکانیان هەن نوێنەری دیبلۆماسییان هەیە هێزی ئەسەربازیان هەیە کە با مەشق بە پێشمەرگەی ئێمە ئەکەن و لە هەمان کاتیشا ئەوانش لەسەر ئاستی ئەمنیەت لەسەر ئاستی ئاسایش پەیوەندی هەیە لەگەڵ هەردوو هێزی هەردوو حکومەت بابا هەردوو حیزبەکانی حکومەت بەم یەکێتی و هەم پارتی دیموکراتی کوردستانیش بۆیە ئەوان خۆیان لێرە وجودیان هەیە ئەوان خۆیان لەم وڵاتە هەن بۆیە ئەوان بە بۆچوونی من تۆزە پەلێتیا کراوە زۆر باشە زۆر جار باس دەوە کرێت کۆمەڵگەی نێودەوڵەتی فاکتەری بەهێزیمانەوەی هەرێمی کوردستانە لەم ناوچەیە کە باروتە هەمووی چوار دەورمان لەناو عێراقا ئەم جۆرە حاڵەتانە کە ڕوئەیات کاریگەری لەسەر ئەو پاڵپشتی کۆمەڵگەی نێودەوڵەتی ناوێت بۆ هەرێمی کوردستان بێگومان سەقامگیری هەرێمی کوردستان کە بۆتە دورگەیەکی ئارام بۆ ئەو پەیوەندی کە ئێمە هەمان لەگەڵ کۆمەڵگەی نێودەوڵەتی زۆر گرنگترە بەڵامکو جارێشکە ئێلێمەوە ئەوان لە چوارچێوەی عێراقا کە زۆربیان دێن لە ئێمە قسە ئەکەین لەگەڵان ئەڵێن چوارچێوەی عێراق ئێمە پێشمان بە کوردستانێکی بەهێزە ئێمە لێرە لەم کوردستانەیە کە ئێمە با بڵێین تاو داخراوی تۆ لەلایەن تورکیا و سووریا و عێراق و ئێرانەوە بێگومان ئەوان
ئەیانەوێت ئەو پەیوەندی بەردەوام بێت و تا ئێساش هەر شتێکی کە کراوە ڕەنگدانەوە نەبووە تەنانەت تا ئێساوی کە ڕووی داوە ئەو ڕەنگدانەوەی دوودی بە ماسیانەی ئێوانیا و گازی و گلێ و گازندانە هەموو بێ لە چوارچێوەی ڕەخنەی دۆستانەیە بووە. ئێمەشە دەفەتمان لە بەردەمە کە ئەم قەرارە بێرانە بین و ئەم کێشەی کە ئێستا هەیە تەواوی مێدیەکانی داگیر کردووە، تەواوی ڕێکخراوی مافی مرۆڤشتی سەرقاڵ کردووە لە هەرێمی کوردستان بۆ تا کارتێکی فشار دژی یەکتری بەکاردێت، حکومەتی پێ با بڵێن ئازێتە درێ ناوبانگی دیبلۆماسیەتی ئێمی پێ ئەشێوێنرێت. ئەمە پێویستی بۆ وێ بەڕێ بە بچوونی من زۆر بە ئاسانی چارەسەر بکرێت و ئەو کێشێکی وانە قوڵش نییە. زۆر باشە. ئەنجاوابچینە سەر ئەسڵی پەیوەندیەکان چەند نوێنەرایەتی حالیان ئێستا ئەکتیف چالاکمان هەیە ی هەرێمی کوردستان لە دەرەوە؟ لەم کاتەیە ئێمە 13 نوێنەرایەتیمان هەیە لەوانە دوانیان کاربڕێکەرە نەمەوە ئیسپانیا کە من وەختی خۆی نوێنەری حکومەتی هەرێم بووم لێی و رووسیاش دوو نوێنەرایەتی کاربڕێکەرمان هەیە لەوێ، بەڵام وەکو نوێنەرایەتی 12 نوێنەرایەتیمان لە دەرەوەی وڵات هەیە. چەند ئەوروپی و ئەمریکی و عەرەبیشمان لە وڵاتانی عەرەبی لە هەرێمی کوردستان نوێنەرایەتی با بڵێن هین هەیە، نووسینگەی سەفارەت هەیە لێرە، قۆنسوڵی گشتی هەیە و قۆنسوڵی فەخریش هەیە، بە هەموو ڕقەممان ژمارەیان نەگاتە 40 نوێنەرایەتی و نووسینگەی قۆنسوڵخانە و بەم نووسینگەی سەفارەت و قۆنسوڵخانەی گشتی. کۆمەڵگەی نێودەوڵەتی ئەتوانین بڵێن 40 نوێنەرایەتی لە وڵاتی ئێمە هەیە. باشە، لە هەموو کیشوەرەکان هەمانە لە ئاسیا، لە ئەفریقا، لە ئەوروپا، لە ئەمریکا؟ بەڵێ، زۆربەی قارەکان ئەتوانم بڵێم لە هەرێمی کوردستان وجودیان هەیە. باشە، خۆمان چەندێک چالاکین لە دەرەوە. هەنێک کەس دەڵێن ڕەنگە نوێنەرایەتیمان هەبێت تەنها پلێتێکی سەر ئۆفیسێک بێت. وەی کێشە هەیە، بمانە نەمانەوێت ڕەنگدانەوەی ئەم هەموو قەیرانی کە لە هەرێمی کوردستان هەیە پرشەکانی بەر نوێنەرایەتیەکانی خۆمان ئەکەوێت لە دەرەوە. و ئێمە کێشەی کەشمانەیە کە زۆر پێویستە بەڕاشکاوانە باسی کەین. هەتا ئێستا وەکو نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان نەماتوانیوە سوود لە جیلی سێ وەربگرین وا لە ڕەوەندی کوردی بکەین یا لە کوردی تاراوگە بکەین کە ئەو نوێنەرایەتیانە بە مووچی خۆی بزانێ، بە نوێنەرایەتی خۆی بزانێ. بۆیە جیلێک ئێستا دروست بووە، من لەوان جیلی دووبم لە ئەوروپاکە گەورە، جیلیشکە دروست بووە کە جیلی سێیە، تێکلای ئەو کۆمەلگایە بووە، لەوێ خوێندوێتی لەنا ئەو کۆمەلگایە ینی لەگەڵیانە ئاوێتیان بووە، تێکلایان بووە لە کولتوریان تێگا، لە زمانیان تێگا، لە شێوەی بیرکردنەوەیان تێگا، لەوێ دەرسی خوێندووە. ئێمە ئەمانە زۆر کە من کە هێنا بمانە ناو نوێنەرایەتیەکانی خۆمانە و ئەرشیان پێ بسپێنین و بتوانین ڕوویکی جوانی نوێنەرایەتی حکومەتی هەرێم پیشان بدین یا بتوانین لە ڕێی ئەمانەوە خەتای نوێنەرەکانمانە یاخود خەتای فەرمانگەکەتانە خەتای کێ ئەم؟ وەی هەمەلایەنێ خەتای هەموو لایەکمان تێدایە و ئەم پرۆسی حکومڕانیش کە لە کوردستان دیارە بە هەموو کێشەکانیەوە کە ڕنگدانەوی لە درەوە هەیە لەسەر ڕەوەندی کوردی هەیە، وای کردنە ئەوان نزیک کۆنۆ لە ئێمە و نە ئێمەش لەوان بپرسینەوە. یعنی شتێکی بەم کێشەیەکی گشتگیرە، ئەمە پێویستی بە ئاژبوونەوەیکی با بڵێن گشتگیر هەیە لە بینی ئێمە و ڕەوەندی کوردیە کە ئێمە نەماتوانێت و ناکرێت ئێمە لەوێ مەسەدە و ئۆفیسی کە یەکێتی بوو نوێنەرەکە ئەبێ مستافەکە یەکێتی بێ ناتوانین ڕەوەندی کوردیش لەوێ با بڵێن بوونی هەبێت و دەوری پێ بدرێ و بۆ شێوەی کە خۆی بیرەکاتەوە کە ئەزانێ پێویستە ناڵم جاریشەوە کە لێ گەورە بوو لێوێ ژیاوە نوێنەرایەتیم هەرێمە بکات یا و ئۆفیسی کە پارتیە هەموو کارمەندەکان پارتی بن و لە دەرەوە ئێوە کەسی کە جێگای نەبێتەوە. ئەوەکلەیەکی زۆری شاڵێن نوێنەرایەتیەکان بە نوێنەرەکە و بە ستافەکانیشەوە هەل لە فڵانە حیزبن. ئەخۆی ئەزانی چۆنەمە ئەمە بۆتە کێشەیەکی گەورە و ئیشی ئێمێ وەکو حکومەتی هەرێم ئیشی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەیە کە ئەم کێشانە چارەسەرکە. بەڵام من تا ئێستا بەداخەوە هیچ چەنگاوێکی جددی نبینم، چونکە ئێمە ناکرێن نوێنەرایەتی حکومەتی لەم تۆ بچوشکەیتەوە بۆ سەر ئاستی وەکو نوێنەرایەتی حزبی لێ ئێوە وێنن، ئێوە ئاوێنن، ئێوە وێنەیەکی جوانەوەکرێت لە دەرەوە پێشکەش بکەن وەکوی کە باسیەکەی. بەڵام نەوەی یەکەمی کورد لە دەرەوە ئەو کاتە ڕەنگە نوێنەرایەتیەکان هە وجودی نەبوو بێ، بوونی نەبوو بێ. وەکو خۆت وتە ئێوە نوێنەری نەوەی دووەمن لەوێ نەوەی دووەم پەیوەندی هەبووە لەگەڵ نوێنەرایەتیەکان؟ نەوەی سێم هیچ وەکو باس کرد نەوەی سێم تا هیچ پەیوەندیەکی ئەی نەوەی دووەم پەیوەندی هەبووە. ئەزانی چۆنە خۆی ئەو جیاوازی و تەقسیم بوونی کە لە هەرێمی کوردستان هەیە
یا هەبوو لە ڕابوو ئەچەند هەستەر هەستەکەم تۆ زێ باشترە ئێستا لە دەریشەوە حیزبەکان ڕێخستنی خۆیان هەبووە ئەگەر لە حاڵەتێکان نوێنەرەکە لە لای پارتی بوو بێ زیاتر ئەو جیلی دووەم یا نەوەی دووەم پەیوەندی لەگەڵا بکەوەی پارتی بووە گەلای یەکێتی بوو ئەوان یەکێتی پەیوەندیان هەبووە لەگەڵیا بۆە جارێکیاڵم مۆرکی گشتی نەبووە ماڵی گشتی نەبووە ماڵی کورد نەبووە جابووە ئێمە لەو ئاستەیە من توانم بڵێم گەشەیەکی ئۆتۆمان نەکرد ئێمە ماتوانی وەکو ئەرمەنیەکان ئەرمەنیەکان لە ڕێی بەلەدی ماڵێ ئەمە بەلەدی ئەرمێنیە لێرە یانی یا ماڵێکی کولتوری ئەرمێنیە لۆبییان بۆ خۆیان کردو جوولەکەەکان ئەوە ویستم ئەو لێ ئەوانە ئێوە ئێوە پەیوەندیتان لەگەڵ نەوەی کوردانە بێت لێوێ چی لۆبیە بۆ کورد و کوردستانەکە قورسە ئەوە تۆ ئەبێ پێش هەموو شتێک بێنیت ئەو کوردانەی کە لێوێ گەورە بوون ئەو لاوانی گەورە بوون ئێستا بە بەهرەیەکی زۆر زۆرمان هەیە لەوێ ئەمانە چونەتە ناو پارتی سیاسی ئەو وڵاتەوە ئێستا لەوێ نوێنەرایەتی وڵات سویت یچێک لە وڵاتان کنچنان دامدای پەرلەمانمان هەیە خ پێنج ئەندام شەش ئەندامدێ حەوت دەهێسێنی خوتوانی دوان لەوانی سوودی لەوەگرتە بۆ ناو نوێنەرایەتیەکەی خۆت لە وڵاتی نەمسایمە چەنەها لە سەر ئاستی بەلەدێ چەنەها ئەندامی بەلەدێمان هەیە کە مەسەلی لە بەریتانیا لە نەرویز لە زۆر شوێنێمە ئەڵمانیا خەڵکی خۆمان هەیە ئەیتۆ ڕەوەندێکی خامی گەورە هەیە لە ئەوروپا کاتوانی سوودی لێوەرگری بۆ دروستکردنی لۆبی بۆیە من ئەتوانم بڵێم ئەبێت حکومەتی هەرێمی کوردستان استراتیجیەتێکی زۆر ڕوونی هەبێت بۆ ئۆفیسەکانی دەرەوەی هەرێمی کوردستان و وا بکات لەم پرۆسی دیبلۆماسیەیە خەڵکانی شارەزا و بە ئیمکانیەت و بەتوانە مشارەکە پێبکانی بەشداری چۆنێک لە فەرمانگی پەیوەندیەکانی دەرەوەیت من خۆم دە ساڵ نوێنەری حکومەتی هەرێم بووم لە ئیسپانیا فەرمانگەی هەر ناو هەرێم ماوەی شەش مانگێک حو مانگێک گەڕامەتەوە بینیوە لەو شەش حو مانگە نەخێر فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە من زۆر جار لەگەڵ بەڕاست کارکسەفینیش باسم کردووە لەگەڵ هاوکارەکانیشم لێوێ باسییانەکەین باسی ئەوکەین و لەگەڵ نوێنەری کۆمەڵگەی نێودەوڵەتیش فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە بۆتە ئۆفیسێکی با بڵین پرۆتۆکۆڵی ئۆستەقبال ئەوە ئیتر ئیمێلێک هەیە و ئیمێلەکە کۆتەکە لا یەک نەفەرە لای کەسیکە بۆی نییە بێ ئیمێلەکان دێتە ئێوە و ڕایکێشە و فلان وە دێ با بچین بینی فڵات وە دێ باچین لە مەتار وەریگرین یا دێنیانێ ئەگەر کێشەیەکی سیارەیەشیان هەبێت ڕقامەکەی بۆ بگۆڕن دیبلۆماسەکان یا کێشەی درێژکردنەوەی کارتی زانیاری بێ یا کارتی یقامە بێت نشینگە بێ بۆیان درێژکردن من نایبینم ینی بێ فەرمانگی پەیوەندیەکانی دەرەوە ئیشی داڕشتنی سیاسەتی دەرەوەی حکوومەتی یاریان بێ بە فەرمانگی پەیوەندەکانی دەرەوە بەرچاوڕوونی بدا بە سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت و سەرۆکی پەرلەمان و سەرۆکی هەرێم کە ئێمە بەچ ئاقارێکە سیاسەتی نێودەوڵەتی خۆمان بکەین بەڵام بەداخۆ من لە فەرمانگی پەیوەندەکان نایبینم و هیچ استراتیجیکی ڕۆڵابینە لە جاتی ئێوە خۆی لە غیابی ئێمەیە شتەکان بۆ بە فرە جەمسەری لە غیابی فەرمانگەی پەیوەندەکانی دەرەوە نەبوونی استراتیجیەتێکی ڕوون وای لێ هاتووە مەقسەد پەرلەمان بەشی پرۆتۆکۆڵی خۆی و ڕاوێژکاری سیاسی خۆی داناوە جەنابی سەرۆکی حکوومەت بەشی پرۆتۆکۆڵی خۆی و ڕاوێژکاری سیاسی ئابووری خۆی هەیە باب جێگری سەرۆکی حکوومەت جەنابیان ئەویش هەمان شێوە هەیەتی ئەنجا پەرلەمان هەر هەمان شێوە یعنی لە غیابی ئێمەیە لە تا ڕادێک یان ئەوەی کە ئێمە بە ئیش خۆمان هەڵناسیین ئیشەکان پەرشوو بڵاو بۆتەوە ئەو تەرکیزە قورسە ناکرێکە فەرمانگەی پەیوەندیەکانی قەستە کاردابان ئەمە کارەساتە بە حەقەت ئەمە بەان قەستە بۆ ئێوە غیاب بن وجودتان نەوێ بوونتان نەوێ من باوەڕ ناکەم بەان قەست بێکی لەو جی گفتانی کە ئێمە هەمان بوو و ئێستاشەمانە مەسەلی کۆرۆنایە کۆرۆنا یەکێکیانی تۆزێ سنوورداری کردوین لە ئیشوکارەکانمان دووەم ئێمە قەیرانی ئابووریمان هەیە قەیرانی ئابووریمان ئینسان ئۆفیسەکانمان لە دەرەوەی وڵاتن زۆبیان با پێنج مانگە پارەیان بۆ نەچوە نابێت ئۆفیسی حکوومەتیئتر کوێ سەرەوەی نوێنەر نیو مەعاشدا نیو موچادا ئەمە ناکرێت دەرەوە ئەم شتانە ڕووبات بۆ ئێوە خەریکی چارەسەری ئەوەین لە هەوڵ و کۆششایین بۆ ئەو بۆ قەزەیە بۆیە زوو چارەسەر بکرێ و پارەکەیان بۆ بڕانی پارەکە هەیە و وازە موافقەتیش کراوە کە بێ بۆیان بچێ بودجەکەیان بۆ بچێ بتوان کارە چالاکیەکانیان بەردەوام بن بەڵام ئەوەی کە پەیوەندی بە ئێمە و بەکاری ئوشکاری ئێمەەوە هەیە یەک گفتوگۆیشی وازح و ڕوون نییە لە ناو خۆمانە ناوسەنجانی ناهاوسەنجیەک هەیە لە ناو فەرمانگەیە من وەکو نوێنەری یەکێتی کامە نابێت لە ناو دنیای دیبلۆماسیەت ئەمە هەبێ بەڕاستی تۆکو نوێنەری یەکێتی ناو فەرمانگەیە وەکو جێگر زۆر شتێکە دێت و ڕۆن ئاگامەلی نییە دوایی کە تێ ئەپەڕێ شتێکە بێت لە میدیای بن مەشەنێکی بینم
بۆی ئەمانە خراپن و من بەوانش بە هاوڕەکانی شموتوە بە جەنەبی تاکسەفینی شموتوە، بەڵام تاسە چارەسەری هیچ گونجاو نەدۆزراوەتەوە. باشە کاک داوان، کۆمەڵگەی نێودەوڵەتی زۆر جار کە باسی کورد دەکرێت وەکو شەڕکەرێکی باش نامانە هێنن لە نمونەی ڕووبەڕوونەوە لەگەڵ داعشە. بەڵام وەکو دیبلۆماتکارێک ئەمان ناسن وەکو خاوەن قەزیەیەکی مافێکی ڕەواکە هەمان بێت لەم عێراقە و ئەمان ناسن کۆمەڵگەی نێودەوڵەتی ئەوان پێمانەڵێن ئەڵێن دەستوورێک هەیە لە عێراقا، ئێمە سیاسەتی دەڵەوەی خۆمان بێجگە لەوانی کە باس ماکرد مافی مرۆڤ و مافی ئازادی ڕادەر بڕین و مافی ڕۆژنامەنووس و سۆمانە لەسەر سیاسەتی دەرەوەی لەسەر سیاسەت دەرەوەی خۆمان لەسەر بابڵێن دەستوری ئەو وڵاتە داڕێژینەوە و لە دەستوری ئێستای عێراقا ئێمە بەشێک لە عێراق هەرێمی کوردستان بەشێکە. من خۆشم وایە بینیم کێشەکان ئێمە زیاتر لە بەغایەتە لە تورکیا بێت تا لە ئێران بێتە لە تا لە سووریا بێت ئەمەبێت لە عێراق بین لێ وجودمان هەبێ نوێنەرایەتی خۆمان زۆر بەقوت بکەین بۆ یە بتوانین لە بەغداوە جاریشی خزمەتی ئەم هەرێمی خۆمان بکەین. بۆیە ئەبێت تۆ لێو پەیوەندیەکان زیادر بەقوتکی ئەبێ لێوە زیاتر سەرنجی کەسی ساحب دەسەڵات و دیپلۆماتکار و با بڵین ساحب بڕیار عاتفیان بلای خۆتە ڕابکێشی کە تۆ ئەو دڵنیایان بیت تێ کە تۆ بەشێکی لە عێراقی ئەمڕۆ نەک ئەوەی تۆ کارتێوی بەدەست وڵاتەکانی دراسەوە بەکارت بێن دژی بەغا ئەمەم تەوقوعەکەم ئەمە ئێمە بەرەو دواوابات و هیچ سوودیشی لێوە ناگرین. زۆر باشە کاک دابان شەدەڵە درێژە بە دیدارەکە و گفتوگۆکەمانە دەین، بەڵام ئێستا پشوێش کورد وەرەگرین و دواترە گەڕێنەوە زۆر دۆسیتر هەیە قسەی لەسەر بکەین لەگەڵمانە. دوبارە سڵاوتان لەبێ، خۆشەویستان لەگەڵ بەڕێز داوان شەدەڵە جێگری بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان درێژە بە گفتوگۆکەمانە دەین. کاک دابان، ئەمە و لێپرسم کۆمپانیا جیهانیەکان جگە لە ئێرانی و تورکیەکان ئەوان بە حکمی دراوسێتی و جوودیان بوونیان زۆرترە کۆمپانیا بیانیەکان گەڕاونەتەوە چونکە بۆی قەیرانی دارایی شەڕی داعش ڕیفاندۆمیش و ئابزانم کشابوونەوانێ ئێستا گەڕاونەتەوە هیچ؟ بەڵێ ئەوی کە من ئاگام لێ زیاتر ئەوانە وابزانم سەرۆکاریان لەگەڵ ژووری بازرگانی و کۆمپانیا گەورەکانی کوردستان هەیە، بەڵام بەڵە زۆبیان گەڕاونەتەوە چکۆ دایم بۆ بەرهمێنان و هەموو چالاکییەکی ئابووری پێویستی بە سەقامگیری سیاسی هەیە. ئێمە تووشی شەڕی داعش بووین کە ئەمە شەڕێکی نەگریز بوو تووشمان بوو دوایەوە کۆرۆنا دوایەوە کێشە ڕێفرەندوم و داخستنی فرۆکەخانەکان، بەڵام ئێستا وردە وردە کۆمپانیەکان گەڕاونەتەوە و کار و چالاکیەکانیان نازانم تا چ ڕادەیە و ناتوانین بڵێم تا چ ڕادەیە یا چەند، بەڵام لە ڕێگەیەوە نییە. نەخێر مەسلەی با بڵێین کۆمپانیەکان لە ڕێگەی ژووری بازرگانیەوە و پەیوەندیشان ڕاستەوخۆ لەگەڵ ناوی چی ئەم کۆمپانیەکان خۆیان هەیە کار و چالاکی خۆیان ڕاستەوخۆکەن و دیارە مەژێکێکە لەوانی کە خەلەل لە فەرمانگەی پەیوەندیەکان ئێمە باسمان کردووە کابێ بەشێکی ژووری بەشێکی ئابووریمان هەبێ بۆ ناساندنی ئابووری کوردستان بە دەرەوە. ئەمەش لە نوێنەرایەتیەکان هەمانە لە دەرەوە کە زیاتر با بڵێین دیعایە بۆ هەرێمی کوردستانەکەن بەس لە فەرمانگەی پەیوەندیەکان کە دێتە ئێرێمە داوەڕێن لەگەڵ چۆن لە دەرەوە هەتان و لە فەرمانگە نیتان. ئەمەش خۆی ئێستا فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە لە ساڵی 2006 بە فەرمانێکدا وەک فەرمانێکی ئەنجومەنی وەزیرانی هەیە. دیارە ئەو فەرمان ئێستا سەرقاڵی ئەوەین تۆزێک دەستکاری بکەین و جەنابی سەرۆکی حکوومەت لەگەڵ جەنابی جێگری سەرۆکی حکوومەت ئەو فەرمانە جارێکی هەموار بکەنەوە ئیمزای بکەن. ئەوەی شکل لەو خاڵانەی کە خسومانەتە ناو ئەو هەیکەلی فەرمانگەکەەوە کە بێ بەشیشی ئابووری هەبێ بۆی پرۆسەکە لەوێەوە پشتگیری ئەکرێن بۆ کۆمپانیاکان بێن هەرێمی کوردستان لێرەوە لە لایمەوە پرۆسەی کۆتایی پێدێ ئەچێتە بەشیشکەوە چێتە لای ڕاستەوخۆ لەگە کۆمپانیەکان یا ئەچێتە لای ژووری بازرگانیەکان بۆ ئێمە بتوانین وەکو سەفارەتەکان چۆن هینی ئەتاش بەشی ئابووریان هەیە و دوایش لە ناو وەزارەتی خارجیشە هەر بەشی ئابووری هەیە کە ئیقتصادی وڵاتەکە زیاتر بە خەڵکانی دەرەوەی وڵاتەکە ئەناسێنێت. ئەوە یەکێکە لەوەش کە تەوقوعەکەم لە ماوەیش کورتە جێبەجێ بکرێت. یانی زۆر باشە، ئێوە تەقریبەن وەزارەتێکی دەرەوەی بچوو کراوە لە ناو عێراق. بەڵێ، هیچ پەیوەندیەکتان لەگەڵ وەزارەتی دەرەوەی عێراق هەیە؟
پەیوەندی مان لەسەر ئاستی پرۆتۆکۆڵ هەیە پەیوەندی هەیە کە لای ئێمە کەسانێکن لەگەڵ وەزارەتی دەرەوە لە پەیوەندیان بەڵام زیاتر ئەم پەیوەندیانە بەدامەزراوە نەکراوە مەقسەد ئەکە سەر ئەو کەسانی کە لەوێن کەسی یەکەم و کەسی یەکەم خۆی ئێستا لەم کاتەیە کە وەزیری خارجی کوردە بۆ ئێمە بێگومان باشترە لەگەڵ کاکسەفین یا لەگەڵ کاکوباد و کاک مەسرور و کاک نێچیروان پەیوەندیەکان یانی لەوانەیە زۆر ئاسانتر بێ بەڵام زیاتر پەیوەندیەکان شۆڕ نەبووەوە دووجاری وا هەیە بازە کارێکە دێ بازە هەماهەنگیەکە دێ لەسەر ئاستی خوارەوە زۆر باشتر بۆ بەڕێەکرێ تا بە پرۆسەیەکی ڕۆتی نابڕوە لەسەر ئاستی خوارەوە ئێمە لە فەرماگەی پەیوەندیەکانی چەند کەس یەک دوو سێ کەسێکمان هەیە کە ئەوانە لەگەڵ وەزارەتی خارجیە لە پەیوەندی ڕۆژانەیان بۆ کاری پرۆتۆکۆڵی بۆ هەماهەنگیە بەڵام وەکو جارێکیکە ئێلێم بەدامەزراوە نەکراوە هەواهەنگیەکان لەسەر چین زیاتر هەماهەنگیەکان لەسەر ئاستی ڤیزەن ئەگەر کەسانێکی بیانی بیانێ بێن عێراق نەگەرێمی کوردستان لەگەڵ وەزارەتی خارجی عێراق هەماهەنگیەکەن کە ڤیزایان بدەنێ مەسەلەی پرۆتۆکۆڵە شاندوشتی وا ئەگەر بێت ئەوە هەماهەنگی هەیە جاران چەنەها خولی تایبەت هەبوو لە دەرەوەی وڵات هەرێمی کوردستان بەشێکی هەبوو دائمە ئەمانتوانی کادیری خۆمان بنێنە دەرەوەی وڵات ئێستا ئەوە نەماوە لە دوای ڕفرەندومەوە ئەوە نەما ئێوە زیرەکەمان کووردە بۆچی دروستی ناکاتەوە ئەویان پەیوەندی بە ئەبێت بڵێن بە وەزارەتی خارجی و ئێمەش بۆ ڕاستی بێت لەم قۆناغای تا ئێستا ئەومان نەهێناوە تۆ بەرباس ئەوەش خەلیلی شکێکە ببێتە بەرباس و بۆ ئێمە بێبەش نەبین چکە و کۆمەڵگەی نیە و دەوڵەتی چەنەها خولی تایبەت ئەکەنەوە بۆ یا زەمالات هەیە چەند قۆسڵخانەیەک هەیە لە زەمالە ئەدەن بەڵام چەند قۆسڵخانەیەکی نایدن بەس لە بەغا ئیدەن جەبۆیە ئەبێ هەماهەنگیەکی پتە و لە بینی ئێمە و سەفارەتەکان و وەزارەتی خارجی هەبێت چۆ بیریشمان نەچێت ئێمە ناوچەی کێشە لەسەرمان هەیە کە خەست خۆی بە ساحێبی نازانێکی ڕەوانن کەرکووکە کەرکووکە ئێمە ناتوانین لێرەوە پشتگیری و پەیوەندی و زەمالە و خولی بۆ پیاکەین وە خۆشیان ناگەنە بەغا بۆ یەگەر هەماهەنگیە پتە و بێ لە بینی ئێمە و لە بینی وەزارەتی خارجی و سەفارەتەکان دڵنیام پرۆسەکە باشتر چێتە پێشەوە باش کاکدابانەوە لەگەڵ عێراق واین پەیوەندیەکانمان پەیوەندی دیبلۆماسی لەگەڵ تورکیا لەگەڵ ئێران لەگەڵ سووریا لەگەڵ وانە پەیوەندیمان چۆنە لە ڕێگی ئێوە پەیوەندیەکەن لە ڕێگی فەرمانکەی ئێوە یا خۆت پەیوەندی ئەوان جیاوازە ئەوان بەقسەد وڵاتی وەکو تورکیا بنمونە بێنینەوە ئەوان چەندها کۆمپانییان هەیە لێرە کارەکەن بۆ بەرهەمیانەکەن و کارەکەن ئەمە لەسەر ئاسی بازرگانی پەیوەندی ڕاستەوخۆی خۆیان هەیە لەسەر ئاسی دیبلۆماسی دەوەلەوە دە ساڵ زیاترە قونسوڵخانەی گشتیان هەیە لێرە ئەو قونسوڵخانەیە ڕۆژانە پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ ئێمە هەیە لەگەڵ فەرماگەی پەیوەندیەکانی دەرەوە و لەسەر ئاستی تر ئەمنیەت و ئاسایشوانەشەوە دیارە کەناڵی خۆیان هەیە کە لێوە پەیوەندیان هەیە بەڵام پەیوەندیەکان من دەتوانم بڵێم باشن چکۆ ئێمە ئەوان پێویستمان بەیەکتری هەیە چ لە بواری ئابووری چ لە ئێران و سووریاش بەمان شێو ئێران و سووریاش خۆ سووریاسا لە قۆنا لە پرۆسەیەکی سیاسی ئەسکەری تۆزێ سەربازی محەقەدایە ناتوانین سووریا بە ئێران و تووشیا بەڵامی بکەین بەڵام وەکو دراوسەیەک وەکو دراوسەیەک بێگومان ئیشی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەیە هیچ کاروباری دیبلۆماسیەت ئەوەیە کە تۆ بتانی کەمترین کێشە لەگە وڵاتەکانی دراوسەی خۆتە بێت و بەتایبەتی ئێمە لە عێراقا ئەوەی کە سنوور هەیە تووشیاوە لە هەرێمی کوردستانەیە لە با بڵین لە عێراقا زۆربەی زۆرترین سنوورمان هەیە لەگەڵ ئێرانە کە لە هەرێمی کوردستانە زۆربەی سنووریشمان سنووریی بەفراوانمان لەگەڵا بۆیە ئێمە لە بواری ئابووریە پێویستوان بەیەکە لە بواری ئەمنیە پێویستوان بەیەکە لە بواری دیبلۆماسیدا پێویستمان بەیەکە ئەتوانین بێکەوە هەماهەنگی باشکەین من ئەتوانم بڵێم پەیوەندی ئێمە وڵاتانی دراوسی پەیوەندیکی تەندروستە دامەزراوەیە بە دامەزراوەی کراوە لەسەر بڵێ توانین ئەوە چووی لەسەر ئاستی حزبیش پەیوەندی هەیە لەسەر ئاستی پارتی سیاسیش پەیوەندی هەیە بە تایبەتی چی یەکێتی نیشتیمانی کوردستان و چ پارتی دیموکراتی کوردستان خۆیان پێشینەیەکی مێژوویانێ لە پەیوەندی بینی ئەو وڵاتانە و دراسێ و خۆمان وە زۆر بەشیان مەسە تووشیا بنمونە جارێکی ئەڵێنەوە چەندها وەزڕێزرا هاتووە چەندها حکومەت حزب هاتووە ڕۆشتووە پەیوەندیەکان ئیدامی پێدرێ باش کاکدابان تۆڵی ئەمە بە دامەزراوە کراوە پەیوەندیانە تورکیا لەشکر کێشیەکە بردومانەکە و هاتووت ناو هەرێمی کوردستانەوە ئێوە وەک فەرمانگی پەیوەندیەکانی دەرەوە هیچ نامەیەکی ناڕزاییتان ناوە بە کونسوڵخانەکان جارێ بۆ کونسوڵبان بکەن
دەس ئەم دۆسییانە قسەی لەگەڵاوکەن؟ من ئاگاداری ئەوان نیم ینی بێگومان ئەوان کە لە دانیشتنی ئەوا با بڵین کۆبوونەوەی دیبلۆماسیێتە ئێمە نیگەرانی خۆمان ئەگەینەوە کە خەڵکانێکی زۆری لادیەکانی ئێمە ئاوارە ئەبن کە گەڕاونەتەوە بە شوێنی باو باپیرانی خۆیان و ژیانیان کشت و کاڵ و ئاژەڵداری ئەمە نابێت ئەوانە بنە قوربانی ئەم شەڕی کە هاتوتە ناو ئەم هەرێمە ئێمەوە کە شەڕی هەرێمە ئێمە نییە. تۆ زێربێ لەرە شەبڕاستی پارتی کرێکارانی کوردستانیش ئەو بیانوە نەدا بەدەستەوە کە حکومەتی تووشیا و کارتێک بەکاری بێنە دژی هەرێمی کوردستان تژی ئێمە وە لە هەمان کادیشا خەڵکی فەقیر و داما و جووتیاریم وڵاتی ئێمە هەم گوندەکەی لێ بشێوێت و هەم جاری کەش دەربە دەربێتەوە. ئەمە کێشەیە کەش کێشەکە ناتوانین بەست بیخینە یەک بوارەوە بەڵکو کێشەیەەکە کە دوولایەنەیە. ێمەشکو حکوومەتی هەرێمی کوردستان زۆر بێدەسەڵاتنتیە هیچ بێمە ناکرێت. باشە، ئێرانیش جابەجا بردوومانەکات و ئێستا ئەڵێن ئاویشی لە عێراق گرتوتەوە لە هەرێمی کوردستانیش کاردانەوەکانی وشکە ساڵیش ئەوەندەی تر ڕۆڵی هەیە. لەگەڵ تاران قەدەم بابەتانە باسەکەن وەکو فەرمانگەیەکی فەرمی و پەیوەندیدار. بێگومان لە سەردانی جەناوی وەزیری دەرەوەی ئێران کە هاتبوو ئێرە ئەو وشە بوو لە خاڵان چکەکاتە سەروبندی ئەو بوو کە وشکە ساڵی لە هەرێمی کوردستان ڕاگەیاندا باسی ئەو یارڕەوی با بڵین ئاوەکە گۆڕاوە چێت تۆ جارێکی بۆ ناو ئێران ئەمە زیاتر کێشەیەکی مرۆویە. بەڕاستی ئەگەر ئەوان دراوسی ئێمن بێ دراوسێکی باش بن بۆیە هەوڵ بدرێت ئەم کێشەیە چارەسە بکرێت و ئەو پەیامەشیان پێگەشت ئاگاداروی کە پیانوت من ئەو ڕۆژە لە فڕۆگە خاندانیشم بەڵێکی لەوانی کە باس کە باسی کاردانوی چی وشکە ساڵی ئەوەڵ ئێمە دراوسی چینەوەی لە ئەستۆی ئێمە وەکو دراوسێتی جێبەجێەکەین و بە تەماشم من لە چەند ڕۆژی داهاتوە جارێکی قۆنسوڵی ئێرانە بینمەوە بەڕاستیەوە شکرێت تەورەکان کە باسیەکەین کابێت ئێوە بزانین چ هەنگاوێکی فعلی ئەنرێت بۆ مەسلەی ئەو ئاوگرتنەوەی ئەو مشکە ساڵێچکەوە ئەوە زیاتر کێشێکی سیاسی لەوانێ کێشێکی باگراوندێکی سیاسی هەرە پشت بێ بەڵانزاتی کێشەیەکی مرۆویەوە کە خەڵکی جارێکی وەکو بردومانەکە وایە بردومانەکە ئەکرێ ماڵەکان لە گوندەکان وێرانە من و جووتارەکان بێخواان ئاژەڵەکانیان چۆڵیکەن ئەمەش ئەوەیە تۆ کابرا ئیتر لە جووتارێک لەسەر ملک و ماڵ و زەوی خۆی کە ئاو نەبێت ئەبێت چۆڵی کات ئەمەش بردومانکرد نەبێت بە شێوەیەش کرد بووە پێویستە و زۆر زەروریشە ئەم پەیامە لەسەر ئاستی حکومە لەسەر ئاستی قۆنسوڵخانە لەسەر ئاستی پەیوەندی حیزبەکانشکی خۆیان هەیەە و لەسەر ئاستی وەزارەتی دەروی عێراقش هیچ لەسەر ئەو بکرێت چکە ئاو ئەبێتە کێشەی گەورە ئەم ساڵە تەواوی عێراقا. بەڵێ زۆر باشە، ئەگەر درێژەش نەکێشێ بۆ ساڵانی داهاتوو کاکدابان پەیوەندی حکوومەتی هەرێم لە ڕێی فەرمانکەی ئێوە لەگەڵ وڵاتانی عەرەبی چۆنە و جودی و بوونی ئەوان یاخود بوونی فەرمانگەکە وەکو نوێنەرایەتی لە وڵاتانی عەرەبیا چۆنە دەشتۆ بەچی؟ لێرە لە هەرێمی کوردستان میسر قۆنسوڵخانەی خۆی هەیە، فەڵەستین هەیەتی، ئوردون هەیەتی، کوێت هەیەتی، ئیمارات هەیەتی، منتوانم بڵێم تا ڕادەیەک پەیوەندیشی باشە هەیە، بەڵام ئێمە تا ئێستا بەهۆی بوونی قەیرانی ئابووریەوە نەماتوانی ئۆفیسەکانی خۆمان لێ بکەین وەکو نوێنەرایەتی حکومەتی هەرێم. چەند جارێکی باسمان کردووە کە گرنگە لە میسر نوێنەرایەتی حکوومەتی هەرێم بکرێتەوە لە عەمان بکرێتەوە ئەگەر لە دوبەی بۆ نوێنەرایەتیش نەکرێتەوە ئۆفیسێکی بازرگانی بکرێتەوە تاکە کێشەی کە ئێمە هەیە لەم 5 ساڵی ڕابردووە بەڕاستی کێشەی داعش و بوونی ئاوارەی زۆر لە هەرێمی کوردستان و نەبوونی پارە و نەبوونی بودجە ئەو پەیوەندیانەی هەیە وجودی هەیە دامەزراوە لێرەیە بەڵام خاوە. ئەگەر تو تاقیسانی نوێنەرتان هەیە لە وڵاتانی عەرەبی نەخێنیمان سەلەوا کرێت کە سەرۆکی حکومە نوێنەرێکی دیاری کردبێت ئاگام لەو باسەمانکە یاخود من ئاگام لەو باسە نیە نەخێر ئاگات دێنی زۆر باشە. وڵاتانی عەرەبی دەتوان چی ڕۆڵێک لە هەرێمی کوردستانە ببینە؟ دیارە ئەوان نزیکترن لە کولتور و دابوونەریتی ئێمەوە تا وڵاتانی ئەوروپا و غەرب یا ڕۆژئاوا ئەتوانین ئێمە لەگەڵ ئەوانە پەیوەندی کولتوری زۆر بەهێزمانە بێت سوود لە پەیوەندی کولتوری و خوێندن و زانکۆوانە ببینین پەیوەندی ئەمنیەتمان هەبێت چکو ئێمە هەموو وڵاتانی عەرەبی و هەرێمی کوردستانیشەوە کێشە ئیرهاب و تێرۆر و ئیسلامی تندڕەومان هەیە کەوانە کرێ بە ئیسلام ناو نەبرێن چکو بەڕاستی ڕوخساری ئیسلامیان شێوانیوە ئەوانەمان هەیە ئەبێمە لەسەر ئاستی
ئەم ئاسایش بێکەوە هەماهەنگیمانە بێ لەس ئاسی سیاسەتوانە وڵاتن دامەزراوان گرنگاوانە دۆستی هەرێمی کوردستان بن. بۆیە ئەتوانم بڵێ ئەتوانین سۆر سوود لێکتری وەربگرین ڕێف فەرمانگەی پەیوەندیەکانی دەریشەوە بێگومان دەرگای کراوەیە، بەڵام ئەوانش زۆربیان سەفارەتەکانیان لە عێراق و عێراق و عێراقی عەرەبیە ناسێنن. بۆیە تا ڕادەیەکی زۆر ئەبێت ئاگامان لەو پەیوەندی هەستیارانە بێت. باشە جاوابین و سەر فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە بەشێک لە کادرانی یەکێتی ئەڵێن هاوسەنگیەکی زۆر هەیە هەم لە نوێنەرایەتیەکان لە دەرەوە هەم لەناو فەرمانکەی خۆشتان لەسەر ئاسی نوێنەرایەتیەکانی دەرەوە پارتی و یەکێتی گۆڕانیش بوونی هەیە لە نێو نوێنەرەکان. گۆڕان لەم کاتەیە نوێنەرەکان نیە. باشە، دابەش بوونەکە چۆنە نوێنەرەکان لە نێوان یەکێتی و پارتیە؟ ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان چوار نوێنەرایەتیمان هەبوو لە دەرەوە، پێنج ئێستا دوانیمان ماوە، ئێران و بەریتانیا. ئێران و بەریتانیامان ماوە، لە ئیسپانیا من گەڕاومەتەوە، جارێ شوێنە بەتاڵە. رووسیا دکتۆر ئاسۆی شێرجەنجی گەڕاوەتەوە کە کەسمان دانەناوەتەوە تا ئێستا و سویدیش، بەڵام لە سوید سەرقاڵی وێن لەم ڕۆژانەیان ڕایگەێنینەوە دێک لە ئەکەینەوە. واتە نوێنەرایەتێک ئاکەنەوە؟ نوێنەرایەتی دانەخراوە، بەێنەر دەستیەکێتی دەزیشانی کاتەوە و ئەمریکەکەشی بۆ دەرچۆ بەزەوە ماوە ڕایگەێنین لە ماوەی نزیکە ڕایگەێنین و دوایەوەش ینی ڕاستە کادیرەکانی یەکێتی حەقی خۆیان هەیە حەقیوان هەیە گلی بکەن کە ئێمە لەوێ نەهاوسەنجیەک هەیە، بەڵام بێت لە هەمان کاتیشا گلی لە خۆشمان بکەین خۆ کەس دەست ئێمە نەگەێت و بۆ پڕی ناکەینەوە. باشە، پارتی حەوت نوێنەری هەیە؟ پارتی حەوت نوێنەری هەر حەوت نوێنەرەکە ئێستا لە کاران؟ بەڵێ، هەمیان لە کاران. باشە، ئێوە ئیسپانیا چی لێەکەن و ڕووسیاش چی لێەکەن؟ خۆی ئەمە مەسلەی ئەمە نوێنەرایەتی حزب نییە، من نوێنەرایەتی حکومەتە، بەڵام ئەوێ بە تێگەشتن ڕاستە بەزای بە تێگەشتن لەگەڵ باڵێن لە ناو ئەنجومەنی وەزیرانە کە فەرمانگەی پەیوەندیەکانی دەریشەوە سەر بە ئەنجومەنی وەزیرانە پێویستە ئێمە وەکو یەکێتی و پارتی وەکو یەک تیم ڕایۆش بکەین، ستراتیجیەتێکمان هەبێ، بزانین ئایا بوونی ئەو نوێنەرایەتیە لە ئیسپانیا پێویستە یان نا، لە چ وڵاتێکی باشە بکرێتەوە، لە چ پێویستە لەوانەیەمە چەند زۆبی نوێنەرایەتەکانمان لە نا ئەوروپایە، لەوانەیە پێویستکات لە کۆریا هات بێت، پێویستکە لە چین هەت بێت، پێویستکە لە جنوبی ئەمریکا لە یەک دوو وڵات هەت بێ، بەڵام ئمە هەمویمان لە ئەوروپایە ئێستا هەیە زۆربیان، بەس ئوسترالیامان هەیە لە دەرەوەی ئەوروپا، ئێرانیشمان هەیە، ئەوکەی هەمووی لە ناو ئەمریکاش، ئەوکەی ناو ئەوروپای هەمووی کۆبتەوە. بۆیە جارێکیکە ئێلێمەوە بوونی استراتیجیەتێک بۆ فەرمانگەی پەیوەندیەکان زۆر پێویستە و بێ دامودەستی ژاهینی بکرێت، ئەوە کە ئێمە بەرچاوڕوونی بدەین بە تیمی حکومت نەک وەکو حزب، چکوان بە گوجامە نوێنەرایەتی حکومەتە، بەرچاوڕوونی بدەینە سەرۆکایەتی حکومەتی هەرێم کە بڵین ئێمە پێویستە ئەم ئیشانە بکەین کە لەم کاتە بەڕاستیەوە ئیشەناکی. باشە، ئەم مۆدێلی دابشکردنی نوێنەرایەتیەکان لە وڵاتانە باڵوێزخانە و کونسوڵخانەکانیان هەیە، ئەو حیزبانەی لەوێش پێهێنەری حکوومەتن بە هەمان شێوە نوێنەری حیزبەکانی خۆیان دانێنیان سیستمی ئەوان جیاواز خۆی دوو شێوە دیپلۆماتەیەشانەوە کارە دیپلۆمات دەوانن کە بە خوێندن و بە ینی بە تەجروبە بوونە دیپلۆمات و باڵم بێلیانی خۆیان پاراستووە، ئەمانە هەیە نەوێکی دیکەش هەیە کە هەر وەختێک حکوومەتەکە ئەگۆڕێت یا سەرۆکوەزیرانی تازە دێت باڵوێزەکان خۆی دەستنیشانیەکە بۆ ئەو باڵوێزانش زیاتر سەر بۆ حیزبن کە دێنە سەر حکوم جا بۆیە ئەو دوو شێوەیە هەیە، بەڵام ئێمە جارێ بێلایەنەکەمان نییە، تەنانەت بەس حیزبیەکەمان هەیە، ئێوە جارێش ینی لە دنیای کام مۆدلیان لە پێشترە خۆی هەردووکی قبولە، هەردووکی دوو مۆدیلی تەندروستە، ئەمەیان کە با بڵین حیزب بۆ دێ لەسەر دەسەڵات بۆی خەڵکی خۆی بێنێ و نوێنەرایەتی لە سیاسی خۆی بکات، خۆ من ناتوانم خۆم بێمە سەر حکوم و خەڵک کەسانی کە نوێنەرایەتی بکات لەوانەیە بە ئامانەتەوە نیکات. بۆیە حزب ئەمە کە دێتە سەر دەسەڵات سەرۆکی حکوومەتەکە ئەبێت خەڵکانیشی خۆی بێنێ کە بتوان سیقەی پێیان بێت، ئەو لە ئەوروپاش لە دەرەوەی وڵاتیش مەسلەی پەیوەندی نێودەوڵەتی بواری دیپلۆماسیەت بوارێکەکە زۆر گرنگی پێدەن، یعنی بۆیە مەسلەی دیفاع لەگەڵ مەسلەی پەیوەندی دەرەوە ئەم دوانە بەرگری وین ئەمە زۆر زۆر گرنگی پێدرێ و ئابانە ئەبێت کەسانی بن سەر بۆ حزبە بندێن، بەڵام خەڵکانی کەش هەیە لە دەرەوەی ئێوە کە سەفیرە کە پلی بەرزە لە ناو سەفارەتەکان ناو وەزارەتی خارجی ئەمانە پیاوەتێک کارێر دیپلۆمات، ئەمانە
با هیچ خویان ای بوده پیشان دیپلماتی پیش پیش گرند نمی‌دونم. زور باش. بله. بله که دبان ای روش کار ای فرمانبرانی نیو فرمانگی پیوندی کنی داره. الان لیوش نه حسنگی کی زوره؟ امل نه فرمانگی پیوندی کنی داره و با خواهم و تو آنم بلم پنج بوشش کسیم. کنون رایتی یکی دیگه؟ کنون رایتی یکی دیگه. این کارمندی فرمانگی پیوندی کنی داره لسه بشه یکی دی. چکو گزارش کردن نتونه میلیون رایتی شدن برای میلیون رایتی ملت کم بکن. اوه جوانتره و باشتریشه و اما با برادرانی پارتیشر هر هم راسته. بلام نه حسنگیه ولی دوی 223 موظف هستی که من هم هیا مد بتوانی ل 200 موظف زیادتر من هیا با ناو دری ولات راجی اما کمه بلام جاری که جلیم کلسته هاتون لیو دست بکار بوم حسنگانی کم بو بارو دو خی ناو فرمانگی پیوندی کن کردو و شوی چی بابلین پیشه یانا که نبی زورو گوری جو تو خلق کو کتون چکمه ایشیتی به خلقانه بینیم ایشب توانم بکن نم بو ایشیتی باشم بو حکومت یرم باشم بو ناوبانی دیپلماسی کردی باشه. بویا من لیستی کم دعوت جنابی کاقبات و بسرک دعاتیش که لجنه من هیل ناوسرک دعاتی چتین اجتماعیه اینک معنی برد برد معنی برد حکمت بدوی چونی کارو بر حکمت که معنی پست و استحقاقات یمن ایو معنی توی سفر بوته جواب پرسیاره که به ما جاری کی بگرای نواب ولای هاورکانی خو من بو پستانه پر ناکرم زول میجو پیام ازرگریه که بو پر کنه باور ناکم باور نکنم نه رگری نیه رگری نکرد اما باز اوه لعنه کاروباری روتینی ها بده به جنابی که خوبات نه و کم بده به جنابی که مسور اویش اوی که پیوستی به مرسومی سرکایتی هرم به اینیاره بو اوی اوی که پیوستی پینه به پلکانی خواره و بید بگو من هلی به امزا کرد خیز بکنی که بونی هی لفرمان که ایو وکو گوران که ساقوی بشه کشه لحکوم رانی هرم نخیر نخیر اوی لعمن عشقره نخیر آن هیچ مدری چند نیده زور باشه لسر اصی روش کارکان چون روش کارتان هست؟ همه اوکو فرمانگی پیونده کنید رو چون روش کارمان هست بله هر چواریان سر با پیش این یعنی کاری خواهنم لوانیم نیا بلا هر چواریان سر با پارتی دیموکراتی کردستان هست باشه ام روش کارانه لفرمانگی پیونده کنید درو به پیپ سپوره کنن یا خود هر روش کارنو دزنیشان کرون دیاری کرون نه نه به پیپ سپور اوانا کسانی شهرزن بارکانی خواهنا رایوش کاری پروتوکول مانه کورشی لیهاتوه لباری خواهدی رایوش کاریش که مانه رایوش کاری سیاسیه او جنسانی که نوسر و باش و پیاوی که روشن فکره و رایوش کاری بابلین ولاتانی عربی اوانش مانه اویش کورشی باش و حلصورا و بابلین گنجاوه و رایوش کاری کش منه خاتونه که دمه که لبه و بکوتوانی بلین و کاریر دیپلوماته که پیشه خویتی اوانه لسر بواری بابلین لبوارکانی خویانه خلکانی پسپورن باش که اگر دابان خلکانی هن رویان لأوروپا کردو و کوچیان کردو بویو دوای مافی بنابریان کردو لیوی مافکان پی نادرید و دیپورت کرینو فرمانگی پیوندیکانی در و هند یک جار تومد بارکرین بایی که احسان کاری یکم به جور اگل جور کن که او خلکانا دیپورت کرینو ام تومتانی که راسی فرمان که اگر دروست ده شونی خویاتی؟ اوان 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 یه من اتوانم زور بدل نیا پی بلم که او او دوره لراستی و چکا او کسی که همون کسی ازاده با خوی بسی جیانی که باشتر با خوی دوی جیانی که باشتر بگره با خوی بسی دره ولات امان اما نما توانی در رگه بلا کسی رگه کسیش نگرین دوی او او ولاتانی که امانه چن ابن میوانتیه اوانیش آزادن وشیوی یاسا و رسای خوشیان هست چون مافی پنابری ادن یا نایدن دوی اوش گرانه و با دیپورت کردنی هم گرانه و هم با بحری میکرسان زیادتر بنا چشو هم با خوان توشی با شایوی که جیان نبن یعنی توشی مجموعی چشی کومالایتی و سایکولوژی امان نبن که با اوان خراب و با امش خراب و با پرسیال لکومالگی کردی دوش هنانه و هم با کردستان داده سالاتی ایمانیه مانا هولاتی ام ولاتن که سواری تیاره نکن یعنی نوم دائم الله مکس ما قبول نیه که زور نگیریم این نتوان ری گریب کن نتوان لگا ولاتان قصه کن لبغا و یعنی نو با بغدا لبغدا وقت بغا اصلا کاری هم بوکت از این چون خوی یاسای نو دولتی هی با اوشتانه تو که ما فی پنابری لولاتی جاری کنی یدم و اولاتانه یاسا و رسای خوانه با دانی مافی پنابری با کسانی که تو او شرطانه تیانه بیه نداده که نداده لولاتا
لەوانەیە تر هیچ کە ڕێگات نەدابمێنیتەوە ئەنێتەوە بۆ ئەو وڵاتی کە تۆ لە چۆ هاتوویت بۆیە عێراقیش ناتوانین بی ڕفسکە بڵێم وەری نایم لەوانەیە بتوانین ئەرقە لە دروستکەین بڵێن نامانەوێتەوە کێشەمان زۆرە ئاوارەمان زۆرە کێشەی کۆمەڵاتیمان ئەمان نابنە بە ئیسی کێشەی کۆمەڵاتی و ئیسلامی تۆنتڕەوە زەحمەتە ئەوانە زۆر زەحمەتگرن نەخێرەوان ئەسەسات و دەستگا و دام دەستگای دامەزراون قەنەعاتیان بە کەی سێ نەبێت نایدەنێ کە نایدەنێ ئیتر ڕێگە نادەن خەڵکە لە وڵاتانە بمێنێتەوە وێسارێک هەر کوردیش نیە ڕوو لە وڵاتانەکە ئەفغانی ئەچێت لە شمال و جنوبی ئەم ئەفریقا و خەڵگە چێت لە جنوبی ئەمریکا ئەوانە و خەڵکیانی ئەم سەردەمە سەردەمی کۆچڕەویە ئێوە ئەوروپاش ناتوان دەرگا بۆ ئەوم خەڵکە بکاتەوە بۆی بەبەستمەوەیە بێت ئەوان ڕێگە و یاسا و ڕینێکی زۆر تند بگرنە بەر و زۆر قەنەعاتیان بۆ کەیسانە هەبێت کە تۆ لە وڵاتەکەی خۆت کێشەی ژیان یان کێشەی خەتەری ژیان شتێکەیە کە تۆ ناتوانین لێرە بجیان کێشەی ئەمنیەتت هەیە هەڕەشی کوشتن لەسرە هەڕەشی برسێتیت لەسرە ئەنج لەوێش مەسلەی مافی پەنابەری چەند کاتۆگۆریەک هەیە ئیشکردن هەیە ئینسانی هەیە سیاسی هەیە بۆ ەگە تۆ نەکەویتە ناو ئەو چوارچێوانەوە کە ئەو وڵاتانە یاسا و ڕێسایان بۆ دانەوە ئەدنێرنەوە کە ئەشنێنەوە بۆ هەرێمی کوردستان ئێمە تا یاسا کەس ماقوبوڵ نەکردو دایم ئەڵێن ناتوانین کەس وەرگرینەوە بەڵام جاری وایە لە عێراق وانێنەوە جاری وایە نە حدودی تورکیا و لێ دیپۆرتیانەکەنەوەکەوان دەسەڵاتی ئێمەیان نیە زۆر باش ێمە هیچمان نەما سپاس بۆم دیدار و بکاتت زۆر سپاس بۆم دەرفەتەشکە توانی سپاس بۆ بەڕێز داوان شادەڵات جێگری بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکومەتی هەرێمی کوردستان بۆ ئێوە بۆ هاوکارانیشم کە ئەم چەند خولەکە پێکەوە بووین و تا دیداری داهاتوو کاتێک خۆش